عام كركوك ورقة مساومة جارێکی دیکە کەرکووک وە کارتی مامەڵە لە گفتوگۆکانی پێگەنانی حکوومەتی هەرێمی کوردستان و تەواوکردنی پێکهێنانی کابینی حکوومەتی عراق یاری پێدەکرێت بە شێوەیەکی تاگلایەنە و پشتگوێخستنی عەرەب و ترکمانی کەرکووک. ئەم جۆرە هەڵسوکەوتە تاگلایەنەیە وەک هاوپەیمانی عەرەبی و ئەندامانی عەرەب لە ئەنجومەنی نوێنەران و ئەنجومەنی پارێزگا هۆشداری دەدەینە حەزبە کوردیەکان دەست هەڵگرن لە یاریکردن بە چارەنووس و پیرۆزیەکانی ئەم پارێزگایە بە شێوەیەکی تاگڕەوانە. هەروەک داوا دەکەین یەکەم جەماوەری عەرەب و ترکمان ڕیزەکانیان یەک بخەن بۆ قۆناغی پارێزگاری لە ئازادی و دەستکەوتەکان کە بە خوێنی شەیدان لە پێناو عێراقیەتی کەرکووکدا بەدەست هاتوون. دوو داوا لە ئەنجومەنی نوێنەرانی عراق و پارێزگاری کەرکووک دەکەن کار بکەن بە خێرایی بۆ دەرکردنی بڕیارێک بۆ لەکارخستن و هەڵوەشاندنەوەی ئەنجومەنی پارێزگای کەرکووک کە تاکو ئێستا هەڕەشێ لەسەر ئاشتی کۆمەڵایەتی و سەقامگیری کەرکووک و دەستکەوتەکانی سەپاندنی یاسا. سێ داوا لە حکوومەتی عراق و هێزە چەکدارە فیدراڵیەکان دەکەین پرۆسەی سەپاندنی یاسا لە تەواوی یەکە ئیدارەکانی پارێزگاکە تەواو و تۆکمە بکەن. چوار هەر جۆرە پێشێلکاری و گرفتێک کە ببێتە مەترسی لەسەر ئاشتی کۆمەڵایەتی لە پارێزگای کەرکووک دەخەینە ئەستۆی ئەو لایەنە دیاری کراوانەی دۆخی سیاسی ئالۆز دەکەن.